بەناوی خوای بەخشندەی مێهرەبان. ئەوڕۆ ئێمە وەکو مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی پێشوازیمان کرد لە ئەمینداری گشتی یەکگرتوو بەڕێز مامۆستا سەحین بادین. زۆر خۆشحاڵ بووین بە هاتنەکەی بۆ دەڤەرەکەمان. دیارە هاتنی هەر سەرکردەیەک بۆ هەر دەڤەرێک پەیام و مەهامی خۆی هەیە. هیوادارین کە ئەم جۆرە سەردانانە زیاتر بکرێن، چڕ بکرێنەوە، تایبەت بۆ دەڤەری سۆران. ئێمە خۆشحاڵ بووین کە چەند ساتێک بەیەکەوە دانیشتین، هەندێک پرسی سیاسی هەنووکەییمان تاوتوێ کرد. ئێمە زۆر سوپاسی هاتنیان دەکەین و شاندی یاوەری، خوای گەورە پاداشتیان داتەوە کە بۆ ئەو کاری کە دەستیان داوەتێ و کە ئەنەوێت پرۆژەی کاری ئیسلامی بە هەماهەنگی هەموو لایەنەکانی ئیسلامی بەرەو پێش بەرن. ئێمە سوپاسن ئەکەین. جەنابی مامۆستا سەلاحەدین محەمەد بەهائەدین ئەمینداری گشتی کوردستانی کوردستان سەردانی دەڤەری سۆرانی کرد و زمنی ئەو سەردانەش سەردانی هەریەکە لە مەڵبەندی بزوتنەوەی ئیسلامی و کۆمەڵی ئیسلامیمان کرد. بەڕاستی کە ئاشکرایە کە ئێستا مەشروعی ئیسلامی لە ئارادایە، سوپاس بۆ خوای گەورە یانی تەفاهومێکی زۆر هەیە و هەردوولا بە تایبەتی لەگەل برایانی کۆمەڵی ئیسلامی دانیشتنێکی برایانەمان کرد. مامۆستا کۆمەڵێک شیکردنەوەی سیاسی و ناوچەیی بۆ ئامادەبووان کرد. بەڕاستی ئەوەی جێ دڵخۆشیە ئێمە وەک کادیران و وەک ئەندامانی هەردوو حیزب بەڕاستی زۆر بە گەرموگوڕی تەماشای ئەو هەنگاوە ناکەین و قناعەتم وایە ئەمە کارێکی زۆر گرنگە بەڕاستی و پرۆژەیەکە بۆ خەڵکی کوردستان، بەڕاستی هیوایەکە بۆ خەڵکی کوردستان.